باس لە توڕەبوون ئەکەین، باس لە زیان و کاریگەرییەکانی توڕەبوون ئەکەین و باس لەوە ئەکەین کە چۆن ئەگەر توڕە بووین، کەسێک کە توڕە بێت چۆن کۆنترۆڵی خۆی بکات. توێژینەوە زۆر کراوە لەسەر توڕەبوون، یەکێک لە توێژینەوەکان باس لەوە ئەکات کە توڕەبوون ئەبێتە هۆی ئەوەی کە بەرگری لەش بە تەواوەتی دائەگرێت، بۆیە هەموو توێژینەوەکان گەیشتوونەتە ئەو ئەنجامەی کە توڕەبوون نازانم کە نەخۆشیە یان نا ئەو دکتۆر وەڵاممان ئەیاتەوە میوانەک میوانی بەرنامەکە و کە لەسەر تەوەرەکە گفتوگۆمان لەگەڵ ئەکات بەڵام هەموو توێژینەوەکان گەیشتونەتەوە ئەنجامەی کە توڕەبوون ئەبێتە هۆی تەواوی نەخۆشیەکان وە یەکێک لە توێژینەوەکان باس لەوە ئەکات لە زانکۆی لاهای کە باس لەوە ئەکات توڕەبوون بەتایبەت خانە شێرپەنجەییەکان بەرزەکاتەوە و کاریگەری لەسەر شێرپەنجە و تەواوی نەخۆشیەکان ئەبێت. من زیاتر قسە لەسەر توڕەبوون ناکەم، دکتۆر لامان میوانە و ئەوەتوانێ وەڵامی پرسیارەکانمان باتەوە. هەر بۆیە بڕۆینە لای میوانی ئازیزی بەرنامەکەمان، بڕۆینە لای دکتۆر دانیال سەعدی کە بەڕێزیان پسپۆڕی نەخۆشیە دەروونیەکانن زۆر بەخێراتن. زۆر سوپاس زۆر سوپاس. دکتۆر بەخێر بێیت. زۆر سوپاس مەمنون. دکتۆر سەرەتا پێناسەیەکی توڕەبوونمان بۆ بکەی توڕەبوون چیە؟ گۆڕانکاریەکی دەروونیە یا هەڵچوونێکی دەروونیە لە کەسێکا ڕوو ئەیا بە بۆنەی ئەوەی کە کەسەکە وا ئەزانێت شتێک یان هەوڵێک یان گۆڕانکاریەک لە چواردەوریا هەیە دژ بە ئەم. دژ بە ئەم. ئەمە ئەتوانین بڵێین دائەنرێ بە بەردی بناغەی قەزیەکە، بە بەردی بناغەی توڕەبوون. کاتێک کە تۆ هەست بکەی شتێک دژ بە تۆ ئەکرێت، مەرج نییە دژیش بە تۆ بکرێت. یەعنی مەسەلەن بۆ نموونە کاتێک کە کە تۆ کە تۆ شۆفێری ئەکەی، هۆڕنێک لێ ئەدرێ، هۆڕنەکە لێ ئەدرێت، کابرایەکە وا ئەزانی کە دژ بە تۆ لێی یاوە، بەڵام نا خۆی سەلامی بۆ یەکێکی تر کردووە. کاتێک کە تۆ هەستەکەی دژ بە تۆ لێ یاوە لەوانەیە توڕە بی. وەختێ ئەزانی کە سەلامی بۆ یەکێکی تر کردووە سەیرەکەی توڕە بوونەکە و نامێنێت و بەو شێوەیە. کەواتە ئیعتیماد ئەکاتە سەر چی؟ ئیعتیماد ئەکاتە سەر ئەوەی تۆ چۆن ئەو گۆڕانکاریە لە چواردەورتایە ئەیخوێنیتەوە. مەرج نییە توڕە بوون بەس تەنها بە بۆنەی گۆڕانکاریەکان، بە بۆنەی هەڕەشەکانی دەرەوە بێ. جاری وایە توڕەبوون شتێکە لە جسمی خۆتا کە بە دڵت نییە ڕوو ئەیات لە جسمی خۆتا شتێک بە دڵت نییە ئەو حاڵەتی توڕەبوونە دروست ئەکات. وەکو چی دکتۆر؟ وەکو چی؟ وەکو ئەوەی کە کەسێک مەسەلەن بۆ نموونە دەمی خۆی بە دڵ نییە، چاوی خۆی بە دڵ نییە، قژی خۆی بە دڵ نییە، کێشەیەک لە مەعیدەیە، کێشەیەک لە ئەوەیا هەیە بۆی چارەسەر ناکرێ یا گۆڕانکاری بۆیا دروست ناکرێ. کەواتە تۆ لە جسمی خۆشتا شتێک ئەگەر ڕوو با لەوانەیە هەر توڕەت بکا. سەیرەکەی هەوڵێکی زۆری لەگەڵا ئەیا، ڕەنگی پێستی خۆی بەدڵ نیە، قژی خۆی بەدڵ نیە، هەوڵێکی زۆری لەگەڵا ئەیا، بەو شێوە نابێ کە ئەم بەدڵیەتی، ئەمەش هەر توڕەی ئەکا. کەواتە مەرج نیە شتەکان هەر چواردەور بن، پەیوەندی بە خێزانەوە هەبێت، پەیوەندی بە خەڵکانی چواردەورتەوە هەبێت، لەوانەیە شتەکان لە داخلی خۆتا بن وات لێ بکا کە کە توڕەت بکا. هەر هەر شتێک کە بیەوێت یان تۆ وا تێبگەی کە ئەیەوێت هەڕەشە بێ بۆ سەر شەخسیەتی تۆ، هەڕەشە بێ بۆ سەر کیانی تۆ، هەڕەشە بێ بۆ سەر مەسەلەن بۆ نموونە ئیستیقراریەت، ئەو ئیستیقراریەتەی کە تۆ هەتە لەوانەیە توڕەت بکا. کەواتە بنەمای توڕەبوون لێکگانەوە دەروونیەکەی خۆتە. نەک بنەمای توڕەبوون بریتی بە لەو گۆرانکاریانەی کە لە چواردەورمانایە، چونکە گۆرانکاری لە چواردەورمانا هەر ئەبێت، ژیان بە بێ ئەو گۆرانکاریانە ناکرێت. تۆ ڕۆژانە ڕۆژانە ئەنواع و ئەشکاڵ سترێس ڕووت تێ ئەکا، جا خوێندنەوەی تۆ بۆ ئەم سترێسە توڕەبوون دروست ئەکات. ئەگەر بۆ نموونە سترێسەکان وەکو سترێسی شتی خۆشت لێک بەیتەوە کە بۆ نمونە دوو کەس پێش پێشێ نەکەن دە کەس پێش پێشێ نەکەن لە وەختێکا یەکێکیان ئەیانەوێ یەکەم بن ئەمە بتەوێت و نەتەوێت جۆرێکە لە سترێس ڕووت تێ ئەکا کاتێک کە ئەم سترێسە خۆشە کە ئینسان هەوڵ ئەیا بۆ ئەوەی کە ئەم یەکەم بێت ئەمە سترێسێکی باشە، لێگانەوەیەکی باش دەکرێت بۆ ئەمە و نەتیجەیەکی باشی هەیە، هەر سترێس دەکەوێتە سەرت. کاتێک کە تۆ لێکگانەوەی ئەمە کە تۆ یەکەم نابیت، وا لێکی ئەییتەوە کە ئەمە هەڕەشەیە بۆ تۆ، کە وەختێ سیباقەکە تەواو بێت، پێشپێشێنەکە تەواو بێت، ڕاکردنەکە تەواو بێت، لەوانەیە بڕۆی شتێ بشکێنیت، لەوانەیە بڕۆی شتێ بکەی لە خۆت، لەوانەیە بڕۆی ئەها. کەواتە لێکدانەوەی تۆیە کە تۆ ئەبێ. ئیسفادە لەم سترێسە خۆشە بکەی و وا لێکی بەیتەوە کە ئەمە بەشێکە لە ژیان. هەنێک جار دکتۆر وا هەیە توڕەبوون بۆ نمونە متمانە بە خۆی لە کەسێکا دروست کات، کەسی وا هەیە بۆ نمونە ئەبینی زۆر بێدەنگە زۆر ئارامە بەڵام کە لە پڕا تورابێت توڕابێت کۆمەڵێک کار ئەنجامەیە کە پێشتر نەیوێراوە ئەنجام بە، بەڕاستی وا هەیە کاریگەریەکی لەم جۆرە بەجێ بهێڵێ؟ کاکە پرسیارێکی جوانی کرد لە بیدایەتەوە یان شتێکی وروژان لە بیدایەتەوە ئەویش ئەوە بوو ئایا توڕەبوون خۆی نەخۆشیە؟ با ئێمە جوابی ئەمە بەینەوە ئیتر جوابی ئەوی تۆش وەرەگرین. توڕەبوون خۆی نەخۆشی نییە. توڕەبوون نیشانەی نەخۆشیە. وەکو چۆن کە تۆ کەلەکەت ئێش بکا نەخۆشی نیە کەلەکە یانی نەخۆشیەک نیە ناوی ئازاری کەلەکە بێت لەوانەیە بە بۆنەی بەردی گورچیلەوە بێ لەوانەیە بە بۆنەی ئیلتیاباتەوە بێ لەبانەیە بە بۆنەی زراوە بێ لەوانەیە بە بۆنەی لەوانەیە بە بۆنەی کەواتە توڕەبوونیش خۆی بۆ خۆی نەخۆشی نیە نیشانەی نەخۆشیە. کام یەک لە نیشانەکان نیشانەی نەخۆشیەکان نیشانەی ئەمە بن؟ بەڵێ لەوانەیە لە حاڵەتی قەلەقیا هەبێت لەوانەیە لە حاڵەتی خەمۆکیا هەبێت لەوانەیە لە لە حاڵەتێکا هەبێت کە پێوترێت لە دەستدانی کۆنترۆڵی لەناکاو یان تەقینەوەی لەناکاو ئەوەی کە تۆ باست کرد کەسەکە زۆر هادیە لەناکا ئەتەقێتەوە دۆ دۆشاو تێکەڵاوەکە دوای پێنج دەقەش ئەڵێ ئەرێ من بۆ وام کرد ئەرێ کەی پێویست بوو من ئەو توڕە بوونە بکەم پەشیمان ئەبێتەوە هەر خۆی ئەچێ مەعزەرەت ئەیەنێتەوە خۆی ئەچێ داوای لێبوردن ئەکات لە ئەو کەسەی کە توڕە بوو ئەرێ بە ئەم چ پێویستیە کرد من ئاوام کرد یەعنی لەوانەیە لە ئەم سێ نەخۆشیە لەوانەیە لە نەخۆشی تری دەروونیا هەبێت هەموو نەخۆشیە جەستەییەکانیش لەوانەیە توڕەبوون دروست کەن بۆ؟ چونکە نەخۆشیە جەستەیەکان ئەو ئیستیقراریەتەی کە کەسەکە هەیەتی بە بۆنەی ئەوەی قاچێکی شکاوە بە بۆنەی ئیلتیاباتێ لە شوێنێکیا هەیە بە بۆنەی ئەوەی گورچیلەی ڕێک ئیش ناکا بە بۆنەی ئەوەی تووشی سکچوون بووە ئیستیقرارێتێک هەیە لە جەستە و دەروونیا تێکچووە توڕەی ئەکات کەواتە لەوانەیە نەخۆشیەکی جەستەیی بێت لەوانەیە نەخۆشیە دەروونیەکان بێت وەکو پێم وتی خەمۆکی و قەلەقی و شیزۆفرینیا و لەدەستدانی کۆنترۆڵ ئەمەش هەر عیلاجی ئەوێتە لەدەستدانی کۆنترۆڵی لەناکاو ئەوەی کە کەسەکە لە لەحزەیەکا لە لەحازێکا ئەتەقێتەوە دۆ و دۆشاو تێکەڵاوەکە ئەسڵی ئەمەش هەر تەنگژەی مەزاجیە ئەش ئەسڵی ئەمەش هەر تەنگژەی مەزاجیە پێویستە کەسەکە مەزاجی کۆنترۆڵ کا بۆ ئێ ئەو حاڵەتی توڕەبوونەی کۆنترۆڵ کات. باشە. دکتۆر پۆلێن کراوە لە بەینی ژن و پیاوە کێ زۆرتر توڕە ئەبێت؟ پۆلێن کراوە پرسیارەکە بە ئاوا لێ بکەین دەربڕینی توڕەبوون چۆنە؟ ئایا هەموو کەس کە توڕە ئەبێت من کە توڕە ئەبم بە هەمان شێوەی تۆیە کە توڕە ئەبیت چۆن دەری ئەبڕیت؟ تۆ کە توڕە ئەبیت لەوانەیە بڕۆی هاوار بکەیت لەوانەیە مەسەلەن بۆ نمونە لە خۆت بەی یەکێک کە توڕە ئەبێت لە کەسی بەرامبەرەیە یەکێک کە توڕە ئەبێت شوشەیە ئەشکێنێ. مۆبایل ئەشکێنێ دکتۆر. مۆبایل ئەشکێنێ کۆنترۆڵ ئەشکێنێ مەسەلەن بۆ نمونە کۆنترۆڵ ئەگرێتە شاشەی تەلەفزیۆنەکە مەسەلەن بە نەوعێ لە نەوعەکان کە توڕە ئەبێت مەسەلەن سەیارەکەی سەریع لێ ئەخوڕێ کە توڕە ئەبێ مەسەلەن ئەوە ئەکا من خەڵکم بینیوە هاتووە لەلام باسی کردوە ئەڵێ لە کاتی توڕە بوونا مەسەلەن تەیر و تویرم هەبووە یەکە یەکە کوشتوومن تەیر و تویرەکان یانی ئەوەنە توڕە بوونەکەی بە شێوەیەکە ئەڵێ هەست دەکەم ماڵ و مناڵ ئیدارە ناکا لەگەڵمان کەس ئیدارە ناکا وەختی ئەزانین مەسەلەن تازەش توش بووە ئەمە وەرە چارەسەری تەنگژە مەزاجەکەی بکە کە وەختێ چارەسەری تەنگژە مەزاجەکەی ئەکەی زۆر بە ئاسانی ئەتوانی چارەسەری توڕەبوونەکەی بکەی. دەربڕینی توڕەبوون لە یەکێکەوە بۆ یەکێکی تر فەرقی هەیە. بە زۆری ئافرەتان بە نەوعێک دەری ئەبڕن کە دەنگی تیا بەکار بێت. دەنگی تیا بەکار بێت. ئیتر ئەو دەنگە گریانی خۆیان بێت، هاوار کردن بێت، مەسەلەن بۆ نموونە جنێوان بێت، بۆ بەتاڵکردنەوەی ئەو توڕەبوونە. بەڵێ بەو شێوەیە. دەنگی تیا بەکار بێت بەم شێوەیە دەری ئەبڕن پیاوان بە نەوعێکی تر دەری ئەبڕن بە شێوەیەکی فیزیکی دەری ئەبڕن شتە شکێنن مەسەلەن بۆ نموونە جاری وا هەیە هەر زۆر زۆر توڕە بن شتێ لە خۆیان ئەکەن. دکتۆر ئێستا دەسپێکی بەرنامە بمبورە قسەکەت ئەبڕم لەگەڵ ڕەوەند باسی ئەوەمانە کرد لە کاتی شۆفێری کردن بۆ نمونە لەوانەیە بەرکەوتنەکان لە بەینی کام یەک لە ڕەگەزەکانا زیاتر بێت ئایا بۆ نمونە هەیە بۆ زیاتر ئەو شەڕانەی کە لە کاتی توڕە با بڵێین شۆفێری کردنا ڕوو ئەیا زیاتر لە ڕەگەزی مێینەیا بێت یان نا؟ ئەمەش هەر ئیعتیماد دەکاتە سەر کە مادەم باسی ئەوەت کرد ئیعتیماد دەکاتە سەر ئەوەی کە کەسەکە ئامادەیە هەموو شتێک کە لە چواردەوریا. ئەگوزەرێت، بە هۆڕنلێیانەوە، بە پێشکەوتنەوە، بە دەستشکاندنەوە بەسەر، بە بەردەم تا بە بە هەر شتێک بێت، ئەو کەسە وا ئەزانێ هەمووی مەبەستیان لەوە. تۆ وا بزانی هەموو گۆڕانکارییەک کە سایەقەکانی چواردەورت ئەیکەن، کە شۆفێرەکانی چواردەورت ئەیکەن، وا بزانی مەبەستیان لە تۆیە، لە داخی تۆ ئەیکەن، ئەو کاتە ئەمە توڕەت ئەکا. بەڵام وا بزانی نەخێر ئەوە ئەو کەسە هۆڕنی لێ هات سەلامی بۆ سایەقێکی تر کرد، ئەمیکەیان دەستی شکانەوە پەلەیەتی نەخۆشێکی هەیە بە پەلە بیگەیەنێتە خەستەخانە، ئەویکەیان لە دەوام تەئخیر بووە بۆیە زۆر پەلەیەتی لەسەر جادەکەیە، ئەویکەیان مەسەلەن بۆ نموونە. تۆ زۆر زۆر خاو لێ ئەخوڕیت زیان لە حەد سایدێکت گرتووە و مۆبایلێکت بە دەست تۆیە و ئەی خەڵکی ئیتر پەلەیەتی و خەڵکی ئەڕوات و خەڵکی ئیشی هەیە و دەوامی هەیە و ئەمانە ئەمە خەتاکە خەتای تۆیە یەعنی مەرج نییە هەموو مەبەستەکان بەس تەنها بریتی بێ لە ئەوەی کە تۆ ئافرەتیت لەسەر جادەکە ئەوەی کە تۆ ژنی لەسەر جادەکە سیاقەتەکەی لەبەر ئەوەیە ئەم خەڵکە ئاوا ئەکەن یەکێ هۆڕن لێیا یەکێ لایتە یەکێ ئەوەکە یەکێ ئەوەکە یەکێ یەکێکیان لەبەر ئەوەیەتی پەلەیەتی یەکێکیان لەبەر ئەوەیەتی کە تۆ زۆر زۆر خراپ سەیارەکە لێ ئەخوڕی یەکێکیان پەلەیەتی نەخۆشی پێ بکاتە خەستەخانە یەکیان کەواتە مەرج نییە هەمووی هێرش بێ بۆ سەر تۆ کە لەمە تێگەشتی زۆر بە ئاسانی ئەتوانی کۆنترۆڵی ئەوە بکەی بەعام پیاوان زیاتر توڕە ئەبن و زیاتر دەربڕینی توڕەبوونیان هەیە تاوەکو ئافرەتان. بە شێوەی بە شێوەیەکی گشتی، بەڵێ بە شێوەیەکی گشتی. دەربڕینی توڕەبوونیش لە پیاوانان زیاترە تاوەکو دەربڕینی توڕەبوون لە ئافرەتانە. پیاوان هۆڕمۆنێکیان هەیە کە هۆڕمۆنی نێرینە یا هۆڕمۆنی عەزەڵاتی پێ ئەوترێت، هۆڕمۆنی هەڵچوونی پێ ئەوترێت. ئافرەتان هۆڕمۆنێکیان هەیە کە هۆڕمۆنی لەسەرخۆی و عاتیفە و سۆز و بەزەی و ئەوانەیان هەیە. ئەو ئافرەتانەی کە هۆرمۆنی نێرینەیان بەقوەتە سەیرەکەی توڕەبوونیان زیاترە، ئەو پیاوانەی کە بەعەکسەوە هۆرمۆنی نێرینەیان زەعیفترە کەمترە سەیرەکەی توڕەبوونیان کەمترە لەسەرخۆترن، کەواتە ئیعتیماد دەکاتە سەر چی؟ ئیعتیماد دەکاتە سەر پێکهاتەی فەسلەجی و ئەو هۆرمۆنانەی کە لە هەر یەکێکیانا هەن، سەیرەکەی مەسەلەن بۆ نموونە. پیاو ئام زۆرتر شەڕ ئەکات پیاو زۆرتر مەسەلەن دەنگە دەنگەکان تاوەکو ئافرەت ئافرەت دائیرەیەکی گەورەت بۆ بەڕێوە ئەبا کەمترین توڕە بوون و بەریەک کەوتن و ئەوەی تیا ڕوو ئەیا زۆرترین بە جدیترین شێوە ئیشەکانی خۆیان بەڕێوە ئەبەن یانی کەمترین نوقسانیان هەیە لە شتەکانە ئەمانە ئیعتیماد دەکاتە سەر پێکهاتەی فەسلەجی و بوونی ئەو هۆرمۆناتە کە ئەوەش توڕەبوون دروست ئەکا لە ئەما زیاتر لە ئەوا کەمتر، توڕەبوونی ئەم زیاتر بە فیزیکیە زیاتر توڕەبوونی ئەو بە شێوەی دەنگە دەنگ و هاوار کردن. دکتۆر هەموو ئینسانێک توڕە ئەبێت یان کەسێک هەیە نەخێر ئەمە بە هیچ شێوەیەک و بە هیچ شتێک توڕە نابێ؟ هەموو کەسێک لە مەرحەلەیە لە مەرحەلەکانا توڕە ئەبێت بەس هەموو کەسێ مەرج نیە بە هەمان شت توڕە بێت مەرج نیە من وتومە ئەو گوڵدانە لە شوێنێکی جۆ ئاوا لە شوێنێکی ناوەڕاستا داینێن خستویانەتە قەراغەوە مەرج نیە مەرج نیە من پێی توڕە بم تۆ پێی توڕە نەبیت لەوانەیە من پێی توڕە بم تۆ پێی توڕە نەبیت یەعنی هۆکارەکان لێکگانەوەکانی کەسەکانە بۆ شتەکان تێگەی شتێک هەیە کە ئەسڵەن من و تۆ گاڵتەمان لێیەت بەڵام سەیرەکەی کەسێک زۆر زۆر توڕە ئەبێ پێی قسەیەکەی ئەسڵەن من و تۆ هەر گوێی لێ ناگرین هەر وەکو چۆن ڵێ وەکو گیزەی مێشولەیە وایە بەلای گوێمانا ئەڕوات پێی توڕە نابین ئیستیفزاز نابن پێی بەڵام کەسێکی تر سەیرەکەی زۆر زۆر ئیستیفزاز ئەبێ پێی بەو قسەیە بەو شتە مەسەلەن سەیرەکەی لەوانەیە گیانی خۆی بەخت کا و خۆی بە بەڵام من و تۆ بە شتێکی تر توڕە ئەبین کە ڕەنگە ئەو پێی توڕە نەبێ. بەڵام من لەوانەیە بە شتێکی کە توڕە بم شتێکی کە نوقتەی زوعفمە کەواتە هەموو کەسێک لاوازیمە. هەموو کەسێک توڕەبوونی هەیە بە شتێک. بە نەوعێ لە نەوعەکان. بەڵێ. یانی ئەوەی کە توڕەمەکا زۆر جیاوازە لە هی خەڵکی تر ئەمە یەک. دەربڕینی توڕەبوونی من زۆر جیاوازە لە دەربڕینی خەڵکی تر. بەڵام دەربڕینی توڕەبوون لە ئاستی مەسەلەن بۆ نموونە هێرشێک هەیە بۆ بۆ من لە چواردەورمەوە دوو کیلۆیە بەقەدەر دوو کیلۆ ئەبێ من توڕە بم لێی ئەگەر بوو بە دوو کیلۆ و نیو یا بوو بە سێ کیلۆ دەربڕینی توڕەبوونەکەم ئەوە نەخۆشیە پێویستی بە چارەسەرە پێویستی سەردانی دکتۆری دەروونی بکەی بۆ کۆنتڕۆڵ کردنی ئەو توڕەبوونە. باشە. وازحە؟ یەعنی مەرج نییە ئەو کەس ئەو شتەی من پێی توڕە ئەبم تۆ پێی توڕە بیت وە مەرج نییە دەربڕینی توڕەبوونی من وەکو دەربرینی توڕەبوونی تۆ وابێتە باشە بەڵام هەموو کەسیش توڕە ئەبێت ئەوە وەڵامەکەی تۆیە هەموو کەس توڕەبوونی هەیە بەڵام توڕەبوونەکان لە یەکێکەوە بۆ یەکێکی تر جیاوازە بەس دەربڕینی توڕەبوونەکان ئەوە نەخۆشیە ئەگەر تۆ ئەوەنە توڕە بیت لە ئاستی تەبیعی لە ئاستی نۆرمەڵ بچیتە سەرەوە پێویستی شتێک پێویستی بەوە هەیە دوو کیلۆ پێ بۆی توڕە بی. تۆ سێ کیلۆ بووی توڕە بی چوار کیلۆ دوایە بڵێ ئاه ئەمە کەی ئەوەی ئێهێنا من وام کرد دۆ دۆشاوم تێکەڵاو کرد لەبەر ئەم نوقتەیە وەڵا عەیبە. ئا ئەوە ئەو کاتە کە تۆ خۆت بە خۆتا چوویتەوە وت وەڵا عەیبە پێویستە سەردانی دکتۆری دەروونی بکەی. باشە ئێستا مادام ئەم هەموو باسی توڕەبوون و دەربڕینەکانیمان کرد با بێینە سەر ئەوەی کە هەنێ کەس هەیە دکتۆر توڕەبوونەکەی ئەخواتەوە ئێستا لەبەر هەر هۆکارێک بێت ناوێرێت لە شوێنەکە دەربڕینی هەبێت یان هەر هۆکارێکی تر ئەیخواتەوە لە ڕووی زانستی دەروونناسیەوە ئەم خواردنەوەی توڕەبوونە چۆن باسی لێکرێت؟ بەڵێ. خواردنەوەی توڕەبوون جیاوازە لە دەربڕینی ئەو شتانەی کە لە ناختا هەن کە کاریگەریان لێ کردوویت بە بۆنەی ئەمەوە تووشی خەمۆکی و تووشی ناڕەحەتی بووی، تووشی ئەفسوردەگی بووی، تووشی دڵتەنگی بووی، تووشی قەلەقی و شڵەژاوی بووی. ئەمە جیاوازە لەوە. ئێمە. هەمیشە کۆنترۆڵکردنی توڕەبوون هەمیشە کۆنترۆڵکردنی توڕەبوون شتێکی سوودبەخشە، شتێکی چاکە. هەمیشە دەربڕینی ناخ، ڕووداوی ناخۆش، لێکدانەوەی ناخۆش شتانێکی باشە. بەڵام تۆ ئەبێ ناخی خۆت لەلای هەموو کەس دەربڕی؟ هەر کەسێکت بینی لەو سەر جادەیە ئاوەرە دا ئاوەرە شتێک لە ناخما هەیە با بیڵێم. هەر کەسێک لە ڕەفیقت بوو، برادەرت بوو، خزمت بوو، دایکت بوو، باوکت بوو، ناخی خۆتی بۆ دەربڕی ئەبێت؟ نا. دەربڕینی ناخ ئەبێ لە لای کەسێ بێت کە ڕاستگۆ بێت، دڵسۆزت بێت، خۆشی بوێیت و سیفەتێکی تریشی تیابێ ئەویش ئەوەیە شارەزا بێ لە حەلی موشکیلەکانی تۆیا. تۆ ئەڕۆی لە لای دایکت ناخی خۆت دەڵەبری، دایکت خۆشەوێیت، ڕاستگۆیە، وانیە دڵسۆزتە، تەئکیدم لەوە. بەس چی بکا زانیاری پێ نیە بۆ حەلی موشکیلەکان تۆش ئەوەنەی کە خەفەتی ئەیتێ کەواتە مەرج نیە ئەوەی لە ناختا هەیە لە لای هەموو کەس دەری بڕی بەس هەر ئەبێ دەری ببڕی باشە بەڵام با بێینە سەر توڕەبوون توڕەبوون کۆنترۆڵ کردنی توڕەبوون ئەمە زەرورە و میکانیزمی خۆی هەیە و و چەنەها دەرسی لەسەر ئەخوێنرێ و چەنەها کۆرسی لەسەر ئەوترێتەوە و چەنەها ئەو حاڵەتێک هەیە پێوتە anger management چۆنیەتی کۆنترۆڵ کردنی توڕەبوونی چی بکەیت کە تۆ تۆ ئەمە ئەمە دەرس و شتی خۆی هەیە کۆرسی تایبەتی هەیە کۆرسی دوورودرێژ هەیە چی بکەین بۆ ئەوەی توڕەبوونمان کۆنترۆڵ کەین دکتۆر بمبورە یانی بابەتەکان با تێکەڵ نەکەین. باشە پێش ئەوەی کە باسی کۆنترۆڵ کردنەکە بکەین با من وەڵامی پرسیارەکەم دەست بکەوێت ئێمە هەندێک جار ئەبینین کەسێک سوور بووەتەوە شتەکە جوان جوان دیارە بێتاقەتی کردووە توڕەی کردووە بەڵام دەری نابڕێت ئەیکاتە خۆی ئایا ئەمە نابێتە هۆی ئەوەی کە کۆبێتەوە کۆبێتەوە کەڵەکە بکا و دواتر تووشی گرفتێکی بکات بۆ نموونە هەنێک جار ڕقی دروست بکات لە ناو کەسەکەیا هەنێک جار تووشی خەمۆکی یان لە شوێنێکی تر ئەوە خۆی بەتاڵ کاتەوە هەنێک جار ڕای لە وەکوو گڕکانێک لە پڕا لە شوێنێکی تر بتەقێتەوە کە ئەکەرمێ بە پێوە. لەو شوێنە ناتوانێت دەری ببڕێ بە هین ناوێرێ بە هین فێرە لەبەرئەوە لە شوێنێ ناوێرێت لە شوێنێکی تر دەری ئەبڕێ لە دائیرە توڕەی ئەکەن پێیان ناوێرێ یەت لە ماڵ و ئەبێ بە خۆشی باسی کرد بەس ئۆتۆمبێلەکەی دەری ئەبڕێت لەسەر. بە تەئکید بە شێر و بە هین بە سەر ماڵ و مناڵە فەقیرەکەیەوە ئیبادەیان ئەکات، هەر لە خۆیەوە بیانوویان پێ ئەگرێت شەڕ تومەز ئەمە لە دائیرە تووڕەیان کردووە لە سەر جادە سایەقێکی تر تووڕەی کردووە ئیتر ئەویش یەتە ماڵەوە پێیان ئەتەقێتەوە. جوانە مولاحەزەیەکی زۆر زۆر جوانە. هەندێ جار هەندێ کەس شتێک لە ناخیانە پەنگ ئەخواتەوە ناتوانێ پێوەی دیار نەبێت ئیلا پێوەی دیارە. شتی لە بیر ئەچێتەوە، گیانی ئەلەرزێت، سوور هەڵەگەڕێت، مەسەلەن بۆ نموونە لەوانەیە تەرکیزی کەم ئەبێتەوە، تێگەی یەعنی هەموو نیشانەکانی تەوەتور و هەموو نیشانەکانی قەلەقی پێوە دیارە بۆ شتێک تووڕەی کردووە و ناشتوانێ لێرە دەری نەبڕێ. دەری ببڕێ ناشتوانێ دەری ببڕێ باشە ئێمە لەو anger management ا کە ئەوترێتەوە بۆ چۆنێتی کۆنترۆڵکردنی توڕەبوون و دەربڕینی توڕەبوون ئەو کەسانە فێری ئەوە ئەکرێن چۆن لە چ شێوەیەک بە چ شێوەیەک لە چ شوێنێک توڕەبوونەکانی خۆیان دەرببڕن باشە. چۆن وابکەن توڕەبوونیان پێوە دیار نەبێت باشە چۆن وابکەن توڕەبوونیان پێوە دیار نەبێت یەعنی من نمونەیەکی بەسیت ئەگێڕمەوە سایەقێک لەسەر ئەوەی کە سایەقێکی تر دەستی شکانوەتەوە سەری زۆر پەلەی بووە مەسەن لەو کاتا بە پەلەی بووە بگاتە ماڵەوە بگاتە WC یەک بگاتە شوێنێک. زۆر پەرەی بووە، سایەقێکی تر دەمانچەی لێ دەرهێناوە و فیشەکی پێوە ناوە، بە تالیبەرەوە دابەزیوە بۆی. باشە ئەم سایەقە ئەوی تر توڕەی کرد چی بکا بۆ ئەوەی ئەم توڕەبوونە نەهێڵێت؟ باشە چی بکا بۆ ئەوی کۆنترۆڵی ئەم توڕەبوونە بکا؟ ئەندا ئەو کەسانەی ئەو نەفەرانەی کە هەڵی گرتوون لە ناو سەیارەکە نەهێڵێت ئەوان پێی بزانن باشە نەهێڵێت چواردەورەکەشی پێی بزانێ بەڵام توڕەبوونەکەش دەرببڕێت. بە شێوازێکی ئارام خۆی خاڵی بکات. بەڵێ بەو شێوە مەسەلەن توڕەبوونەکە دەرببڕێت. ئێمە زۆر جار ئەڵێین دەربڕینی توڕەبوون بە شێوەیەک ئەبێت تۆ دەری ببڕیت بە شێوەیەک بێت کە نە زەرەر لە خۆت بات نە زەرەر لە چواردەوری خۆت بات. هەندێ جار پێیان ئەڵێین مەسەلەن فڵان بۆ نموونە بنێشت خواردن لەوانەیە دەوری هەبێت بە تایبەتی بنێشتی نەعنا کە زۆر زۆر ئینسان هێورەکاتەوە. هەنێ جار پێیان ئەڵێین مەسەلەن بۆ نموونە ئەو جۆرە تۆپە هەڵگرە با دایمەن لەگەڵتا بێت، هەر کاتێک کە هەستی بە تەوەتور و بە توڕەبوون کرد ئەو تۆپە بەکار بێنە و مەسەلەن پانزە جار ئاوای لێ بکە بۆ ئەوەی خۆت خاڵی بکەیتەوە. هەنێ جار پێیان ئەڵێین مەسەلەن بۆ نموونە کە وەختێ هەستی بە توڕەبوون کرد بۆ نموونە حەتا ئەگەر شۆفێریت کرد لەو کاتە لابە و دەست و دەموچاوێکت بشۆ. لە ماڵەوەی بڕۆرە سەربان، لە سەربان بووی وەرە خوارەوە بچۆرە حەوشە، لە حەوشە بووی مەسەلەن بچۆرە بەر دەرگا. هەنێ جار یەکسەر بچۆرە حەمام و ئاوێ بکە بە خۆتا، هەنێ جار یەکسەر ئاوێ بخۆرەوە، شەربەتێ بخۆ، هەنێ جار شوێنەکە بگۆڕە، چونکە لەو شوێنە توڕە کراوی، لەو شوێنە بمێنیتەوە خراپتر ئەبیتە. یەعنی ئەمانە کۆمەڵێ میکانیزمی زۆر زۆرن، ئەمە کە من باسی ئەکەم هەروا بە سەر زارەکی باسیان ئەکەم. کۆمەڵێ میکانیزمی زۆر زۆرن، حەتتا جاری وا هەیە خۆت بگۆڕە، حەتتا جاری وایە ستایڵی قژت بگۆڕە، حەتتا جاری وایە ستایڵی ڕیشت بگۆڕە، حەتتا جاری وا هەیە مەسەلەن بۆ نموونە شێوازی خواردنەکەت بگۆڕە، بە دانیشتان و نان خواردن بچۆ بە پێوە یا بە لەسەر کورسی لەسەر مێز، ئە بەو شێوەیە لە لەو کاتە نان مەخۆ، لەو کاتە نەخێر شتێ بخۆ، لەو کاتە ئەوە بکە ئەوە بکە ئەوە بکە، یانی کۆمەڵێ میکانیزمن، ئینجا ئەتۆ ئەگەڕێیت لە کەسەکەیا بزانی چ شتێک چ مەوقیفێک زۆر توڕەیەکا مەرج نیە ئەو کەسە توڕە بێ لە هەموو کاتێکا بە هەمان شت لە هەموو شوێنێکا ئەگەڕێیت ئەیدۆزیتەوە بزانی ئەو کەسە لە چ شوێنێکان زیاتر توڕە ئەبێت پێی ئەڵێی بەو گوزەرەیا زۆر تێمەپەڕە تێئەگەی بە چ کەسێک زۆر توڕە ئەبێت زۆر contact لەگەڵ ئەو کەسان نەبێ یان ئیش لەسەر مێشکی کەسەکە ئەکەی بۆی وێنەی ئەو کەسە شیرین کەی لەلای وا بکەی کە جارێکی تر بینیەوە ئیستیفزاز نەبێ بە بینینەکەی هەر بە بینینەکەی هەر بە گوێی لە دەنگی ئەبێ ئیستیفزاز ئەبێت تێئەگەی یانی من جاری وا هەیە مەسەلەن بۆ نمونە کەسێک ئەبینی سەیرەکەی مۆبایلی پێیە جگەرەی بەدەستۆیە تەجیلی خستۆتە سەر ئەخیر سەوت سیارە لێ ئەخورێ لە بەردەم تا بە ئەم سەر و سەرەکات و گوێ نایەت و هەر ئاگای لە جادەکەش نییە. من ئەڵێم سەیری دەموچاوی مەکە کە تێئەپەڕی بەلایا چونکە کە سەیری دەموچاوت کرد لەو نەوعە وێنەیە تەبع ئەبێ لە مێشکتا کە لە شوێنێکی تر ئەو نەوعە وێنەیەت بینی شەرت نیە ئەو سایەقە هەر لەو نەوعە وێنەیەت بینی تۆ هەر بەو دەموچاوە قەڵس ئەبیت و بێتاقەت ئەبیت توڕە ئەبی بێ زەمت توڕە ئەبیت چونکە بتەوێت و نەتەوێت unconscious ت unconscious ت عەقڵی باتنت هەمان دەموچاوت بیرەخاتەوە تێگەی شتێکی ناخۆشت بیرەخاتەوە لەبەرئەوە مەسەلەن برسێتیت بیرەخاتەوە. ڕاکردنت بیرەخاتەوە مەسەلەن بۆ نمونە نەبوونیت بیرەخاتەوە لەبەر ئەوە هەنێ وێنە هەیە ئەبێ ئیش لەسەر ئەوە بکەین کە لەناو مێشکی خۆمان و لە عەقڵی باتنی خۆمانە بیسڕینەوە بۆ ئەوەی ڕووداوی ناخۆش کەسی ناشرین کەسی نا مەسەلەن ئەوەمان بیر نەخاتەوە. بەڵێ دکتۆر باست لەوە کرد کە سەردانی پزیشک بکرێت کە ئەگەر ڕێژەی توڕەیەکە زۆر زۆر بوو نمونەیەکیشت هێنا بۆی کە دوو کیلۆ بوو توڕەیەکە تۆ زیاد لە دوو کیلۆ بۆ نمونە ڕەد فعل هەبێ بەرامبەر ئەو توڕەییە بەڵام هەست ناکە یعنی نەبووتە کەلتور کەسانی خەڵکی ئێمە بە تایبەت پێیان عیبە سەردانی پزیشکی دەروونی بکەن ئەگەر نەخۆش بە جۆرێک لە جۆرەکان نەخۆشی دەروونیشی هەبێ سەردانی پزیشک ناکا و پێی عیبە جا ئەگەر توڕە بوون بێ. بەڵێ. وەڵاهی ئەمە بۆ چەند ساڵێک لەمەو پێش زۆر زۆر جوان بوو زۆر زۆر باش بوو بەڵام ئێستا خۆشبەختانە ڕۆژانە من خەڵک ئەبینم کە دکتۆر وەڵاهی بەس تەنها لەبەرەوە هاتووم زۆر توڕەم هەستەکەم چواردەورەکەم ئیدارەم لەگەڵ ناکەن هەستەکەم مەسەلەن بۆ نمونە مۆزەفەکان گیریان خوارە بەدەستمەوە لەو شوێنی کە دەوامەکەم هەمووی گیری خوارە بەدەستمەوە لەسەر بەسیترین شت توڕە ئەبم و هەموو شتێ تێکەڵاوەکەم و هەموو شتێ ئەشکێنم و ئەمانە. لە ماڵ و عەینەن شت ناتوانم بە ئیسراحەت بە مناڵێکم بڵێم. بڕۆ پەرداخی ئاوم بۆ بێنە، بە جنێو پێی ئەڵێم بڕۆ پەرداخی ئاوم بۆ بێنە، یا تاکێ نەعلی تێ ئەگرم ئینجا یا کەوگیرێکی تێ ئەگرم ئینجا ئەڵێم بڕۆ پەرداخی ئاوم بۆ بێنە، یا ئەگە پەرداخە ئاوەکەی تۆزێ تەئخیر کرد یەکسەر ئەو مۆبایلەی لە بەردەم مایە ئەیشکێنم. یەعنی خەڵکانێک هەن بۆ ئەم توڕەبوونە دێن. بەس موهیم ئەوەیە تۆ بیدۆزیتەوە بزانی چی ئەم توڕەبوونەی دروست کردووە. بە چی توڕە؟ ئایا ئەم کەسە هەر وا بوو لە دکتۆر ئێمە هەر واین عایلەویەن هەر وا بەعزێکیان ئەڵێن عایلەویەن هەر وا خۆمان توڕەین بەخوا مامێکیشم کاتی خۆی حەیوانەکەی خۆی کوشت و کەسێکی تریشمان کاتی خۆی سەیارەکەی خۆی سوتاند توڕە بوو کەسێکی ترمان وای کرد و کەسێکی ترمان وای کرد کە سەیرەکەی ئەمە ویراسیەن توڕەبوون هەیە کەواتە تۆ بەرنامەیەکی چڕوپڕ بە دەرمانەوە تەرتیبی ئەکەی بۆی بۆ ئەوی کۆنترۆڵی توڕەبوونەکەی بکا. دکتۆر ئەمە بەڕاستی ژێنەتیکەکە زۆر دەوری بینیوە لەو کەسە یان شێوازی فێربوون بۆ دەربڕینەکەیە؟ هەردوولا هەردوولا ئەوە کە ئەڵێ ئێمە هەر ویراسیەن خۆی خۆمان توڕەین ئەوە لەوانەیە بەعزێ جار هەر وەکو تەبریرێک بەکاری بێنێ ئێمە خۆمان هەر توڕەین کەس قسەمان لەگەڵ نەکا مەعنای ئەوە نیە ئیتر وا نیە جا خۆ ژیان بەردەوام نابێ گەر وا بێتە هەر هەر کەسێک لە عایلەیەک یەکێکی توڕە هەبێ ئیتر بڵێ ئێمە خۆمان هەر توڕەین کەس قسەمان لەگەڵ نەکا نەخێر شتی وا نیە. هەردوولا دەور ئەبینێت. لایەنی پەروەردە، مناڵێک کە لە عایلەیەکا پەروەردە ئەبێت دا باوکی بە بە تاکە نەعل و بە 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 جنێوی ناشیرین داوای پەرداخێ ئاوەکا و لەسەر بەسیترین شت تووڕە ئەبێت و لەسەر دەرگا دانەخستنێ تووڕە ئەبێت و لەسەر تەلەفزیۆن نەکوژانەوەیێ تووڕە ئەبێت و لەسەر شتی بچووک و شتی گەورە تووڕە ئەبێت ئەم مناڵە کە پەروەردە ئەبێت کە ئەڕواتە ناو کۆمەڵگا و ناو کۆڵان ئەی چۆن پەروەردە ئەبێت؟ هەر بەو شێوەیە پەروەردە ئەبێت. ئەمە وەکو مناڵێک. مەسەلەن وەکو پەروەردە، لایەنی پەروەردە، لایەنی خێزان، لایەنی کۆمەڵگا. مەسەلەن لە ناو کۆمەڵگەی کوردیا گەورە بی، کەسێکی مەسەلەن بۆ نموونە تا ڕادەیەک تووڕە و هەڵچوو لێ دەرەچێت. چونکە کۆمەڵگەی کوردی کۆمەڵگەیەکە تەحەمولی زۆر کەمە، پەتی سەبری زۆر زۆر زەعیفە، زۆر کورتە، زۆر باریکە. جیاوازە لەوەی کە لە کۆمەڵگایەکی ترا گەورە ببێت بەو شێوەیە و جێنێتیکیش بۆماوەیش دەورە بۆماوەش دەورە بینێت چۆن دەورە بینێت بۆماوەی توڕەبوون نقڵ نابێت لە بۆماوەیی چونکە وتمان توڕەبوون نەخۆشی نییە تاوەکو نقڵ بێت پەروەردەکە زیاتر دەور ئەبینێت لە ناو ئەو خێزانە بەڵام جێنێتیک دەوری هەیە لە نقڵبوونی نەخۆشیە دەروونیەکانە نەخۆشیە دەروونیەکان کە نقڵ ئەبن بە بۆنەی بۆماوەوە وەکو بە بۆنەی مەسەلەن وەکو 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 نەخۆشی خەمۆکی یا نەخۆشی شیزۆفرینیا یا نەخۆشی impulse control disorder کە باسمان کرد کە نقڵ ئەبێ ئێ لەناو لەگەڵ خۆشیا چی ئەهێنێت؟ توڕەبوونیش ئەهێنێ لەگەڵ خۆیا کەواتە نەخۆشیەکەیە نقڵ ئەبێت بۆیە توڕەبوونەکەش ئەڵێ ئێمە هەر هەمانە تۆ وەرە نەخۆشیەکە چاکەرە توڕەبوونەکە نامێنێت. باشە دکتۆر ئەگەر پرسیارەکەت لەبیر نەچێتەوە ڕەوەند کاتێک خاتوونێک دووگیانە مناڵێک لە سکیایەتی ئەبینن هەندێک جار زۆر توڕە ئەبێت یان لە کۆمەڵێک دۆخا ڕووبەڕوو ئەبێتەوە کە وای لێکات توڕە بێت بقیژێنێت بە قسەکەی جەنابت ئەو ڕێگانەی دەربڕینی توڕەی لە خاتوونەکانە کاتێک خاتوونێکی دووگیان توڕە ئەبێت چ کاریگەریە لەسەر مناڵی ناوسکی دروست دەکات؟ بە تەئکید خۆی بۆ خۆی دووگیانی بوون خۆی بۆ خۆی دووگیانی بوون حاڵەتی دەروونی و جەستەیی خاتوونەکە ئەگۆڕێت. وایە. ئافرەت کاتێک کە دووگیان ئەبێت لە ڕووی دەروونیەوە هەم لە ڕووی جەستەییەوە عالەمێکی ترە، کەسێکی ترە، شەخسیەتێکی ترە، بۆچوونێکی تر، بیرکردنەوەیەکی تر، یەعنی ئیحساسێکی تری ئەبێت، هەموو شتێکی ئەگۆڕێت. باشە لە زمنی ئەو شتانە کە ئەگۆڕێت کە وتمان لەوانەیە ناوەکی بێتە. لەوانەیە ناوەکی بێتە ئەوەیە کاتێک کە زۆر حەریسە لەسەر ئەوەی ئەم سکە بە سەلامەتی بگوزەرێنێ تاوەکو نۆ مانگی چۆن لە دایک بێت چ خواردنێ بخوا چ خواردنێ نەخوا جەستەی گۆڕاوە نەگۆڕاوە بەو شێوەیە کاتێ هەست بە مانایەکە توڕەبوون دروست دەبێت دەربڕینی توڕەبوونەکەش عەینەن شت نقڵبوونی حاڵەتی دەروونی بۆ مناڵ ئێستا دەرکەوتووە کە کاریگەریی زۆری لەسەر مناڵەکەی ناو سک هەیە. کاتێک کە خاتوونێک تووشی دڵتەنگی ئەبێت، کاتێک کە خاتوونێک تووشی قەلەقی ئەبێت، کاتێک کە خاتوونێک سکی هەیە و لە کاتی سکەکەیا لە ڕووی دەروونیەوە مورتاح نییە، کێشەی هەیە لە ماڵەوە، کێشەی هەیە لەگەڵ مێردەکەی، کێشەی هەیە بەوەی کە خۆی حەزی نەئەکرد ئەم سکە ببێت و بووە، دەرکەوتووە کە کاریگەری هەیە لەسەر منا لەسەر دەروونی ئەو مناڵە کە لە داهاتووا لە دایک ئەبێت. دکتۆر من بابەتێک بەرچاوم کەوت ئێوە بۆ نمونە ئۆتیزم فرە جوڵەیی ئەمانە لەوانەیە لە مناڵەکەیا ئەگەری توشبونی زیاتر بێ وایە بەڕاستی؟ هەموو نەخۆشیە دەروونیەکان هەموو نەخۆشیە دەروونیەکان قابیلە تووشی مناڵ ببن ئەگەر لە کاتی دووگیانیا. دایکەکە مورتاح نەبێت، ئەگەر لە کاتی دووگیانییا دایکەکە کێشەی هەبووبێت، مەسەلەن جگەرەی کێشابێ، مەشروبی خواردبێتەوە، لە ڕووی دەروونیەوە کێشەی هەبووبێت بەوەی کە نیشانەکانی خەمۆکی، بەوەی نیشانەکانی قەلەقی، بەوەی تووشی کەمخەوی بووبێت، بەوەی تووشی تووڕەبوون بووبێت، بەوەی بە بەسیترین شت تووڕە بووبێت، بەوەی کە تووشی impulse control disorder بووبێت کە باسمان کرد لەدەستدانی کۆنترۆڵی لەناکا. ئەمانە هەمووی کاریگەری هەیە. بەڵام ئایا چەنە ADHD و چەنە ئۆتیزم نقڵەکە ئەوە قسەی قسەی زۆر زۆر لەسەرە زۆربەی زاناکان متەفقن لەسەر ئەوەی کە کێشەی دەروونی بۆ مناڵ دروستەکا بەس نەک ئەو بەو شێوەیە ADHD و ئۆتیزم نقڵ بکا لەسەرەوە. دکتۆر بەکارهێنانی سۆشیال میدیا تا چەند کاریگەری لەسەر توڕەبوون هەیە؟ ئەیکەیتەوە بەیانی هەستاوی هەر لەناو جێگاکەتەوە ئاوای لە مۆبایلەکە ئەکەی سەیری ئەکەیت پرسە، هەواڵێکی ناخۆش، تەقینەوە، ڕووداوێکی هاتوچۆ ئەوەنە قوربانی لێکەوتەوە، ئەمە تا چەند کاریگەری هەیە بۆی دواتر لە شوێنی کارەکەت یان لەگەڵ مناڵەکەتا یا لەگەڵ خێزانەکەتا یا لەگەڵ هەر کەسێکی ترا توڕەبوون و هەڵچوونی لێ بکەوێتەوە؟ پرسیارێکی زۆر زۆر جوانە دەستت خۆش بێ و چەند ڕوویەکی هەیە جوابانەوەکەی. یەک، چی بەکارێنی تۆ لە سۆشیال میدیا؟ وەنیە؟ ئیعتیماد دەکاتە سەر ئەوەی تۆ چی بەکارێنی. تۆ سۆشیال میدیا بەکارێنی بۆ ڕۆشنبیری کردنی خۆت و بۆ هادی کردنەوەی خۆت و مۆسیقایەکی هادی لێ ئەیت، فلیمێکی کۆمیدی لێ ئەیت ئاوا. بەڵام یەکێکی تر سۆشیال میدیا بەکارێنێ هەر هەواڵێ هاتە بەردەمی ئەیخوێنێتەوە و من زمنی هەواڵە ناخۆشەکان و سەیارەیە دەعمی کرد و مەعاشەکە نایەت و دنیا گەرمە بێت و دنیا سارد دەبێت و ئەبێ بە ڕەشەبا و نابێ بە ڕەشەبا و تۆ ئەو هەواڵە ناخۆشانە کە ڕەنگە هەندێ لە هەواڵەکان ئەسڵەن پەیوەندی بە تۆوە نەبێت. ئەسڵەن پەیوەندی بە تۆوە نییە. هیچ پێویستی پێوە نییە تۆ بیخوێنیتەوە کە مەسەلەن بەعزێ هەواڵ هەیە پێویست بەوە ناکا تۆ بیخوێنیتەوە. باشە یانی ئێمە هێشتا مێشکی خۆمانمان نەمانتوانی مێشکی خۆمان بکەین بە فلتەر بۆ ئەوەی هەموو شتێ نەخوێنینەوە. تا ئیستا نەمانتوانی مێشکی خۆمان بکەین بە فلتەر هەموو هەواڵێ نەخوێنینەوە. هەموو ڕووداوێ نەخوێنینەوە، هەموو ڕووداوێ نەبیستین. یانی چ پێویستە تۆ تۆ ئینسایکلۆپیدیای ئاخر تۆ مەسەن گووگڵی هەموو شتێ بزانی چ پێویستی بەوە هەیە هەموو شتێ بزانی؟ چ پێویستی پێوەیە هەموو هەواڵێ بخوێنیتەوە، گوێ لە هەموو هەواڵێ بگری؟ چ پێویستی لەوە بەوە هەیە follow ی هەموو سایتەک هەموو سایتێک و هەموو page ێک و هەموو نازانم شتێ بکەی؟ چ پێویستی بەوە هەیە؟ تۆ مەسەلەن بۆ نموونە مۆزەفی لە دائیرەیەکە بۆ ئیشەکەت بریتیە لەوەی کە موحاسیبیت پێویستی بەوە هەیە زانیاری خۆت لە موحاسەبە بە خۆت کەی بەهێز کەی پێویستی بەوە هەیە زانیاری شەخسی خۆشت لایەنی دەروونی خۆت هادی کەیتەوە لەبەر ئەوە ئەبێ ئەو فلتەرە لە مێشکمانە داین چ شتێک ئەخوێنیتەوە دوو ئایا تۆ نیشانەکانی ئاڵوودەبوونت لەسەر سۆشیال میدیا تیا دەرنەکەوتووە کە خۆی بۆ خۆی ئاڵوودەبوون لەسەر سۆشیال میدیا و وەکو ئاڵوودەبوون وایە لەسەر تلیاک و لەسەر کریستاڵ و لەسەر مەشروب و لەسەر ئەو شتانە هیچ فەرقێکی نییە ئەوانش خۆیان بۆ خۆیان توڕەبوون دروستەکەن هەڵچوون دروستەکەن باشە تەحەمول و سەبر کەمەکەنەوە. کەواتە کە تۆ ئاڵودە بووی لەسەر مۆبایلەکەت و ئاڵودە بووی لەسەر ئەوە و لەسەر ئەوە و لەسەر ئەوە، عەینەن شتە، عەینەن بابەتە. ئەمە نوقتەی دووهەم. کەواتە خاڵی یەکەم چی بەکارئەیەنیت، چۆن فلتەرێکت کردۆتە مێشک و چاوتەوە، دەستەوە، ناو مۆبایلەکەتەوە بۆ ئەوەی هەموو شتێک نەبینی. خاڵی دووەم ئەگەر نیشانەکانی ئاڵودەبوونت تیا دروست بووە، بەڵێ توڕەت ئەکا. بەڵێ توڕەت ئەکا، بەڵێ عەسەبیت ئەکا، چونکە بتەوێت و نەتەوێت لە سا نەوەدی ئەو هەواڵانەی کە ئەیخوێنیتەوە بە دڵت نین، لەوانەیە لە سا دەیانت بە دڵ بێ. بتەوێت و بەڵێ توڕەت ئەکا چونکە نیشانەکانی ئاڵوودەبوونت تیایە، چونکە ئاڵوودەبوون خۆی بۆ خۆی خۆی بۆ خۆی ئاڵوودەبوون لەسەر هەر شتێک بێ، لەسەر سۆشیال میدیا بێ، لەسەر پلەیستەیشن و پەبجی و ئەو شتانە بێت، لەسەر تلیاک و ئەوانە بێتە، توڕەبوون دروست ئەکەن. جیاوازی نییە. جیاوازی نییە هیچ. چونکە ئەو نیشانانەی کە ئاڵودەبوون هەیەتی لەسەر پەبجی مەسەلەن بۆ نموونە عەینەن نیشانەن کە لەسەر مۆبایل عەینەن نیشانەن کە کەسێک ئاڵودەبوونی هەیە لەسەر کریستاڵ و لەسەر تلیاک و لەسەر حەشیش و ئەو شتانە عەینەن نیشانەن لە زمنیانە توڕەبوونیشی تیایە. مەسەلەن بۆ نموونە من دایک و باوک هەنێ جار یەنە لام بۆمانە گێڕنەوە ئەڵێ دکتۆر توڕە ئەبێ عەسەبی ئەبێ جنێو ئەیا هاوارەکە ئەمە چیە چی بۆ ئێمە ئەڕۆین بۆ ژوورەکەی بزانین چیە مەوزوعەکە و لەوانەیە شتێکی خراپ ڕوویابێ کە وەختی ئەچین سەیرەکەین بە مۆبایلەکەی خەریکی پەبجیە وەڵا داوای فیشەکەکە لە ڕەفیقێکی تری فیشەکم بۆ بنێرە خۆی توڕە ئەکا خۆی عەسەبی ئەکات و نازانم چی ئێ ئەوە توڕە بوونەوە عەسەبی بوونە باشە لەسەر ئەمە ڕایەت لەسەر ئەم توڕە بوون و عەسەبی بوونە ڕایەت کە وەختێ دێت. واز لە PUBG پەبجیەکە ئەیەنێت و یەتە ناو ژیانی ڕاستەقینەوە، لە ژیانی ڕاستەقینەش عەینەن شتە، زوو توڕە ئەبێ، زوو عەسەبی ئەبێ، شتێک داوا ئەکا بە پەلە بۆی جێبەجێ نەکرێت، لەوێ چۆن داوای فیشەکەی کرد بۆی جێبەجێ نەکرا بە جنێو و بە توڕە بوون دەری بڕی، لێرەش عەینەن شت. دەوە پەرداخە ئەویش بەو جۆرە. لەوێ بەو شێوەیە. بەڵێ. دەستت خۆش دەستت خۆش بێت. سوپاس بۆ بەڕێزت دکتۆر دانیەڵ سادی پسپۆڕی نەخۆشییە دەروونییەکان کە بەشدار بوویت لە پرۆگرامەکەی ئەمڕۆماندا.